حسابتان بۆ ناکە خەتای ئێمە چییە ها؟ باسمان بکەن لە پشتەوە قسەمان لەسەر کەن هەرچیەک ئەڵێن بیڵێن ئەوە ڕێگای ئێمەیە منەتمان بە کەس نییە بە تەنها یەن یان بە جەماعەت شوێنی ئێمە دیارە کێش ئێوێ با خۆی تاقی کاتەوە حساب بۆ کەستان ناکەین تف لە هەمووتان بێغیرەتانە DMD نادیار 404 گەنگ کوردیە گڕڕا هەندێک کەس یەن لەسەر ڕێگام بە خراپە باسم مەکەن قسەکانم سڕیانە کات شڕیانە کات خۆی دەی دەخۆی باشتر وایە لەسەر ڕێگای من خۆت لایە یەک پەیامە کوڕەکان بێن بەڵێن مامە تکەن بە پەنگ ئێمەین لە جەنگ لەم ڕێگایە شەو و ڕۆژ بەردەوام گولە و قەوان وا ئەزانن پارەیان هەیە پێ بکەنن بەوان سەگەکانی ئەنێرێتە پۆست و ستۆری زەڕە زەڕی داناوە ناشێ بڵێ ڕاپەری ڕێزم هەیە بۆ هی پاپت بەڵام برادەری کەری بڕیار نەبوو کە دیست کەم باست ناکەم بۆی نەوەڕی ئەو نە بەسە لەوە زیاتر ناهێنی تۆکەی بەشەری هیپاپی من دژە خەونێکە لە مێژە ڕێگاکەم پڕ ئاستەنگە هەورازە لێژە ببینی من بێتاک بم خەونێکە بینێژە بینێژە نادیار لێرە دیسان گۆی لە باوی نەما بیان شارنەوە هەموویان لە ژێر عەبا دەنگم ڕەشە با نەفرەت لە گەدا کێشە چییە خۆش نییە سەدەها تووڕەم ناڵێم هەڵپەڕە بە دیار ڕاپەکانم چوارسەد چوارە نادیار ئەوەتا لە سەرتانم هەنێ جار دژی ئێوە هەنێ جار لەگەڵتانم ئەوەی ناحەقی بێ هەزم ناکری ئەڕشێمەوە یەتە دەر لە زمان واکو باسکردنی یەک ئەوەی لە پیاو ناوەشێتەوە هەستەکە ڕێگەی لێژە ئێمە لەرێنەوە بوکێتەوە کاتێ لەگە کوڕەکانی شەقەمان لەرێتەوە پەستە بێ بە ناوی ئێمە ئەبورێتەوە دەمم بوو بە مەکینە بیگرن ناوەستێتەوە مناڵی جوانە قسەکان ڕەقەتاڵە حەزی لێ نییە ئەڕشێتەوە ژمارەکان یەنە نووسین یاریەکە دەستی پێکرد چرخەکە ئەخولێتەوە ئەسوڕێتەوە براس کات کاتی خۆمان کورد گیان بچوێ دەچی جارێ زووە بۆ لە سێبەر دەترسی غیرەتت کە ئابێ لە خۆدا پرسی لاڵ بە کاتێدا بیستی کێر بەکە چاوت بینی بیرە بیری نەبیرە میخە نایە چیت بینی لە کوێ بووی فەلسەفە پڕلا نەحسە خۆی دین لە جێی پسا من نەبووم بۆ مامەڵە بەڵێ ناتوم بۆ قسە ئاسانە سەرەتاکەی کۆتایەکەی گران نییە هەورە باران نییە تەورە جاران نییە دەورە ئاسان نییە گەورە بەخسان نییە ئای بە خسار سەخسار تاقەت هەمووی تەخسەر شکل هەمووی شخۆت ئیشی خۆم کرد کورت و بخۆت هێمن بە هێمان نەما هێور بە پێمان نەما هێدی بە هەرادەمە هادئ بە هەر ئەو دەمە بریا بە نەگریا بە سوراوم بۆ لێیدا بە ئەی بابە بریا بە دنیا ڤیدیۆ کرابا. بۆسە بۆسە بیگەڕێنەرەوە شتێکمان بیر چوو. براس کات کاتی خۆمانە بڕۆ. بۆیە مایکم گرتە دەستم سەرت بسوڕێنم بە ڕابلەکە دارت دەکەم بە دیز دەگریێنم لە هەموو جۆرە سیلاحێ بە ڕووت دەتەقێنم چەکم سوارە بێ دوو دڵی مێشکت دەپرژێنم وەرن ببینن چی لۆفعیانە دەکەم شەقام لەسەر سەریان سوڕان پێ دەکەم خۆڕی بێکێشەنە تەنها جگەرە کێشن چەک بەکار ناهێنن قوون لە پاش و پێشن تۆپن لەسەر تۆپن بابەتی بە پینات پێ پەتین تەپیون نەڤیدن کۆپینە ئەیانەوێ من بن من وەکو کەس نیمە لە گوتن عەفقەریم لە پارە سەخیمە فیدامە بۆ مەردان کێ بژی بە مەردی هاڕینەی بەردانم دەژیم بە مردی دژی دووڕووی تاک و تەنهام چی هەیە باشی هەمووی تێگڕام بەس ئەوان ئێوە ئەو هەموویان ساحەبێ دەرگایە وەرنە مەیدان کامەی دەدەم بڵێن بەڵێن دەدەم دێم یانە من دەی بمەوە یان نابی بمیلێ ئەییا ڕووبەڕوومان بوەستن دەبی تەحەمولی ئەو قسانەش بکەن کە پێتان دەگوترێ کورد گیان 404 نادیار.